بە هەڵوێستی بەهێزی بەرگری دژی تیرۆر ناسرابوو. یەکێک بوو لەو سیناتۆرانەی پشتگیری سیاسە توندەکانی ئەمریکای دژی کۆماری ئیسلامی دەکرد. لیندزی گراهام، سیناتۆری کارۆلینای کۆماری، دەنگێکی ڕاشکاو بەرامبەر سیاسەتی سەرکوتکارانەی ئێران دژی گەلەکەی خۆی، جگە لەوەی دۆست و پشتیوانێکی گەورەی دۆزی کورد نەک تەنها لە ئێران، بەڵکو لە هەرچوار پارچەی کوردستان بوو. بە ڕای چاودێرانی سیاسی، گەلانی ڕۆژهەڵاتی ناوەڕاست لە دەرەوەی سیستەمە دیکتاتۆرەکان، پایەیەکی بەهێزی دیبلۆماسییان لە واشنتن لە دەست دا. دژی هەر هێزێک و هەر وڵاتێک بووە کە دژ بە بەرژەوەندیەکانی ئەمریکا و هاوپەیمانە ستراتیژەکەی کە ئیسرائیل بوو. لەم چوارچێوە گەر تەماشای بکەن وەکو هێزێک کە ئەتوانێت پاڵپشتێکی ئەمریکا بێ، ئەمە زۆر زۆر گرنگە. یانی ئێمە دەبێت لەو چوارچێوە بیخەینەوە کە چۆن بتوانن کە کوردەکان وەکو پاڵپشتێکی سیاسەتە گشتیەکانی ئەمریکا بەرامبەر بە ڕۆژهەڵاتی ناوەڕاست و لە نێواندا کە تەماشا بکرێت. جگە لەوەی نەیارێکی سەرەکی ڕێکەوتنی ئەتۆمی بوو لە ساڵی 2015 لە شەڕی 40 ڕۆژەی ئێراندا پشتگیری بژاردەی سەربازیی دژی ئێران کرد و پشتیوانێکی ڕاشکاوی خەڵکی ناڕازیی ئێران بوو دەیوت دەبێت گەورەیی بگەڕێنرێتەوە بۆ ئێران و وڵات بە ئیرادەی گەل بەڕێوە بچێت. بێگومان لینزی گراهام کە بە یەکێک لە سەرسەختترین نەیارەکانی کۆماری ئیسلامی ئێران دادەندرێت لە ئەمریکا و یەکێک بوو لەوانەی کە لە ماوەی ڕابردوودا لە چەند ساڵی ڕابردوودا ئەو خۆپیشاندانانی کە لە ئێران هەڵگیرسان لەلایەن خەڵکی ئێرانەوە ئەو پشتیوانی سەرسەختی ئەکرد و یەکێک بوو لەوانەی کە یانی بە ئاشکرا دژایەتی کۆماری ئیسلامی ئێرانی دەکرد و لەگەڵ ڕووخانیدا بوو. بۆیە یانی لەو چوارچێوەیەدا زۆر جار دژی ئەوە بووە کە ئەمریکا ڕێککەوتن لەگەڵ ئێران بکات، لەبەرئەوە پێی وابوو ئەو ڕژێمە هیچی تیا نەماوە تا ڕێککەوتنی لەگەڵدا بکرێ، بۆیە دەبێ بڕوخێ. یانی ئەگەر متابەعەی تویتەکانیشی بکەین لە تویتەکانیا زۆر جار terrorist regime بەکارهێنێ یان ڕژێمی تیرۆرستی بەکارهێنێ بۆ ئێران. گراهام پێی وابوو دەبێت سیستمی سیاسی مەزهەبگەرایی لە ئێران کۆتایی بێت و ڕایگەیاندبوو هیچ ڕێککەوتنێک ناتوانێت سروشتی سەرکردایەتی ئێران بگۆڕێت، لە کۆتاییدا دەبێت ئایەتوڵڵا لاببەین. سنوور کەریم، دەنگی ئەمریکا، سلێمانی.